ئەمڕۆ ئەمانەوێت لەسەر بابەتێک بدوێین کە ڕۆژەکە دەستنیشان کراوە بۆ قسەکردن و گرنگیدانی زیاتر بەم بابەتە کە پەیوەندی بە سەلامەتی مرۆڤەکانەوە هەیە و ژیان ئەبەخشێ، ئەویش بابەتی خوێن بەخشینە، ئەمڕۆیان بۆیە هەڵبژاردووە کە ئەو کەسەی کە گروپەکانی خوێنی دۆزیەوە و دەستنیشانی کرد لە ئەم ڕۆژەیا لەدایک بووە، هەربۆیە وەک ڕێزێک و وەفایەک بۆ ئەو کەسە هاتوون ڕۆژەکەیان بە ناوی ئەو کەسەوە با بڵێین وەک ڕۆژی لەدایکبوونی ئەو هاتوون وەک ڕۆژی خوێن بەخشین دەستنیشان کردووە، جا لە لای خۆمان ئێمە ئەمانەوێت لەم ڕۆژەیا قسە لەسەر ئەو بابەتە کەین بزانین تا چەند ئەم بابەتە وەک فەرهەنگێکی لێ هاتووە گرنگی پێ ئەدرێت و هەروەها زۆر جار خەمیش لەسەر ئەوە هەیە ئاری تۆ کە خوێنەکەت بەخشی بەڕاستی تا چەند پشکنین لەسەر ئەم خوێنە ئەکرێت بۆ ئەوەی کە خوێنێکی سەلامەت بە هاووڵاتیەک کە پێویستی هەیە ببەخشێت. هەروەها قسە لەسەر ئەوە ئەکەین لە ئێستا بارودۆخی گروپەکانی خوێن لە بانکی خوێنا بە چ شێوەیەکە، ئایا بۆ هەموو گروپەکانی خوێن کە پێویستیان بێ لە بەردەستا هەیە و هیچ کێشەیەک و کەموکوڕیەک نییە، لەسەر ئەم بابەتانە دوێن. هەربۆیە میواندارەتی زۆر بەڕێز کۆچەر ئیبراهیممان کردووە، بەڕێزیان بەڕێوەبەری بانکی خوێنن لە سلێمانیە. کاک کۆچەر سڵاوت لێبێت، زۆر بەخێر بێی. لەشی جەنابت و هاوکارانت ساخ بێت بەتایبەت لەم ڕۆژە هیوای سەلامەتتان بۆ خوازین. هەر سەرەتا با لەمەوە دەست پێ بکەین کە زۆر جار ئەگەر خوا نەخواستە جەنگێک بووە ئەوە ڕۆژانی جەنگی داعش بوو یان ئەگەر کێشەیەک بووە ئەبینین هاوڵاتیان زۆر بە تەنگەوە دێن زۆر بە هانای هاوڵاتیانی دیکەوە دێن کە پێویستیان بە خوێنە بەڵام بە شێوەیەکی گشتی لە ڕۆژانی ئاسایشە پێم خۆشە بەڕێزت باسێکی ئەمان بۆ بکەی بە شێوەیەکی گشتی بانکی خوێن لە ئێستا بارودۆخی بە چ شێوەیەکە و ئیش و کاری ڕۆژانەی ئێوە بە چ شێوەیەکە؟ ئەگەر هاوڵاتیەک بێتە ئەوێ خوێن ببەخشێت ئێوە چۆن ئەم خوێنە وەرەگرن؟ چی لەو هاوڵاتیە داواکەن؟ ئایا هیچ پشکنینێک، مەرجێکی تەندروستی هەیە؟ زۆر سپاس. زۆر بەخێر بێی. تەبعەن ئێمە بە گشتی بارودۆخ ئەتوانم بڵێم لە ئاستێکی باشدایە، کۆمەڵانی خەڵک خۆ لە خوا بەزیار زۆر هوشیارن، تا ئێستا ئەزمەیەکی وا ڕووی تێ نەکردوین کە بتوانم بڵێم کێشەمان بۆ دروست لە بێ لە کەم خوێنیە، خەڵکان ڕۆژانە خۆیان خوێنە بەخشن. وەکو پشکنین ئێمە ئەو کەسانەی کە خوێنە بەخشن پێشوەخت هەندێ پشکنین هەیە بۆی ئەنجامە دێت. لایەنی پەیوەندیدار ئەیبینێت بزانین تا چەند ئیستعدادی خوێتی هەیە خوێن بات. پشکنینی چی و چیە؟ ئەو پشکینانە نیسبەتی خوێن و کەمی خوێن و ئیلتیهابات و مەجموعەی ئەقراسە هەندێ لەو پشکینانەی کە تا بزانین ئەو کەسە تا چەند ئەتوانێ موئەهەلە خوێن ببەخشێت. خۆشبەختانە خەڵکی ئێمە ئەو ڕۆحی یارمەتیان زۆر تیایە. چەنەها کەسێ دوای پشکینەکە ئەڵێن تۆ وەڵا ئیستعدادت تیا نیە تەمەنەکەشت گونجاو نیە جاری وایە بەس ئەو حەزێکی هەیە یانی یانی لە ڕۆژانی ئاسایی ساڵشا هەر هاووڵاتیان لە ڕۆژانی ئاساییە ئێمە خۆ بانکی خوێن هەر بەوانە ئەچێ بەڕێوە بە خوێن بەخش ئەچێ بەڕێوە یانی ئەگەر ئەوانە نەبێت هەڵبەتە بانکی خوێن ئێمە ڕۆژانە 60 70 بوتڵ خوێن دابین ئەکەین بۆ نەخۆشەکانی هیوا و تالەسیمیا و ئەمانە حاڵەتی تەواری ئەگەر خوێن بەخش نەبێ هەڵبەتە ئێمەش ناتوانین ئەوە بکەین لەبەر ئەوە ڕۆژانە ئێمە هاوڵاتیانێکی زۆر ڕوومان تێگا بەو نیەتەی کە خوێن بەخشێت. بە دوو وابزانم دوو شەفتیش دەوامەکەن وانە؟ ئێمە 24 سەعات دەوام 24 سەعاتە بانکی خوێن کراوەیە بەڵام خوێن بەخشینەکە زیاتر بۆی بتوانین خزمەتی ئەو هاوڵاتیان بکەین لە هەشت و نیوە دەست پێ ئەکا هەتا شەشی ئێوارە تا نۆی شەویش ئەگەر پێویست کا بەردەوام کارمەندمان لە خزمەتی هاوڵاتیانایە بە مەبەستی وەرگرتنی خوێن لە دوای ئەوەشەوە حاڵەتی emergency ئەگەر حاڵی تەواری هەبێ نەخۆشێک هەبێ دکتۆر بۆ ئاماژەی پیاوێک کە پێویستە خوێن بەخشێ ئەویش هەر وەرەگرین ئەوان حاڵەتێکە کە بە نیەتی چارەسەرە یانی لە نیوە شەوە ئەگەر حاڵەتێکی urgent هەبێت دکتۆر بڵێ پێویستە کا خوێن وەزعی خراپ بێت ئەو حاڵەتانە وەرەگرین ئەگینا ئاساییەکە هەتا کونێ نۆی شەویش ئێمە خوێن وەرەگرین لە هاوڵاتیان بەدەر لەوە 24 سەعات خەفەتمان هەیە ئەوە حاڵەتی سەرفکردنی خوێنە. ڕۆژانە دەتوانرێت خوێن لە چەند کەس وەربگیرێت؟ یانی ئامارێک شتێک هەیە ڕێژەیەکی؟ بێگومان ئاماری تەواومان لایە ئێمە بەڵام بە حاڵەتی ئاسایی ئێمە لە ئاسای لە 140 لە 130 هەمانە ئیتر ئەڕوا تا 230 هەبووە ئیتر بە ڕۆژ کەوتووە بە پێی میزاجی وەزعەکە و خەڵکەکە کەوتووە حاڵەتی ئاسایی 140 150 160 کەس ڕۆژانە ڕوو ئەکەنە بانک خوێن بە مەبەستی خوێن بەخشین ئەوانەمان هەیە. خۆی خوێن بەخشینەکە ئێوە چەنێ لە کەسەکە وەرئەگرن ئینجا چەنێکی پێچێ پرۆسەکە؟ پڕۆسەی خوێن بەخشین دیاری کراوە عیلمیەن خۆی ئەبێت لە چەند دەقەیەک تێنەپەڕێ ئەگەر تۆ ئەو خوێنە مەبەستی بەکارهێنانەوەیە جا ئیتر لایەنە عیلمیەکەی ئەبێت دە دەقە چەند دەق دیاری کراوە ئێمە هەمووی بە سیستماتیکە کارەکانی ئێمە تەبعەن ئەوەی کە خوێنە بەخشێت پێشوەخت پشکنینی بۆ ئەکرێت ئەوە هەمووی ئیشی چەند خولەکێکە ناوی تۆمارەکەی لە بەشی زانیاریەکان بۆی ئیتر ئەو کەسە ئەوەلیاتێکی ئەبێت لای ئێمە هەمووی کراوە بە database ئەوەی کە ئێستا خوێنی بەخشیوە. یەت بۆ لای ئێمە یەکسەر ئێمە ئەتوە ئەولیاتیمان لایە جاری کە دێت دێتەوە ئەزانین کەی ئەخی جا کۆدی هەیە لای ئێمە کەی خوێنی بەخشیوە چی هەبووە هەڵگری ڤایرۆس هەبووە یا نەبووە نەخۆشی هەبووە ئەوانە هەمووی لای ئێمە تۆمارەکرێ کە جاری داهاتوو هاتەوە خۆمان ئەزانین چەند مودەت تێپەڕیوە بەسەر کاتەکە یا گونجاوە یا نەگونجانەوە ئینجا پشکنینیشی بۆ ئەکرێ. فایلێکی بۆ دروست دەکەن. هەمووی هەیە. مەبەستم ئەوەیە ئەو خوێنانە ئەکرێتە کیسەوە. کیسێکی پلاستیکی داری کراوە. چەنێک ئەو کیسانە خوێن ئەگرێ؟ واتە چەنێک لەو کیسانەی لێ وەرەگرن؟ ئەوە 400 نزیکی 450 سی سیەکە ئەوە بە پێی ئیتر. ئینجا وا هەیە ئەگەر کەسێ زیاتر حەزی کرد یاخود بۆ نمونە کەسی وا مەنێ ئەڵێ خوێنم زۆرە بڕێکی زیاتری خوێن لێ وەرگرن؟ نا زیاتر خوێن ئەوە ئیتر پزیشک دیاری ئەکا کە ئەگەر لە بوتڵێ زیا خۆی پێویست ناتوانی تۆ کە ئەمڕۆ بوتڵێ خوێنت بەخشی پێویستە کە بە لانی کەمەوە تا سێ مانگی کە خوێن نەبەخشیتەوە. حاڵەتی نادر مەگەر دکتۆر فەحسی بۆ بکا پشکنی کەسانێک هەن کە خوێنیان خەستە بێتەوە ئەوە جیاوازە بەڵام بە حاڵەتی ئاسایی لە سێ مانگ بەرەو ژوور ئنجا ئەتوانێ جاری کە بێتەوە چوار پێنج شەش مانگ ئەوی کاتەش پشکنینی بۆ ئەنجام ئەدرێتەوە بزانین تا چەند موئەهەلە خوێن بەخشێ یا نەیبەخشێ. چونکە توشی چەند حاڵەتێکە بێ سەرگێژ خواردن من خۆم ئەوە بەسەر هاتووە کۆدیشم هەیە بە خۆشبەختانە لای ئێوە وە لەگەڵ بەشێکی زۆر لە هاوڕێیانیشمان ئینشاڵڵا ڕێکەوتوین. دوای ئەمڕۆش ببینە بەشێک لەو هەڵمەتانەی کە هەن لە پێناو چارەسەر و سەلامەتی. کاک کۆچەر ئەو خوێنەی کە وەرەگیرێت لە هەموو نەخۆشێک ڕۆژانە هەمووی بەکار دێتەوە؟ ئەو خوێنەی کە وەرەگیرێت تەبعەن ئەوەی کە من ئەڵێم ئەو ژمارەیە کە خوێن بەخشینمان هەیە هەندێکیان هەیە کەسوکاری خۆیەتی نەشتەگەری بۆ ئەکرێ ئەوانە ئیتر بەس هەمووی پشکنینی ئەبێ بۆ بکرێ ئێمە بە لانیکەم پێنج فەحسی ڤایرۆسی ئەساسیمان هەیە بۆ هەموو بوتڵە خوێنێک کە وەری ئەگرین. کام یەک لە سەرفکردنی پشکنینەکان؟ بەڵێ. کام یەک لە پشکنینەکان؟ ئەڵێی بۆ پێنج پێنج فەحسی ڤایرۆسی ئەساسیمان هەیە، HBS، HBS، HCV، HIV، سفلسە، HB core، ئەمانە فەحسی ڤایرۆسین. ئەمانە نەخۆشیە ڤایرۆسە گواستراوەکانیان پێوە، ئەوەی هەڵگری ئەو ڤایرۆسە بێ بە هیچ شێوەیەک خوێنەکەی نابێ بەکار بێت. ئەی کەسێک جگەرە کێش بێ؟ جگەرە کێش کێشە نییە. جگەرە کێش بەو شێوەیە نا، ئەوەی تر کشتنی خۆی بۆ کرێت، جگەرە خۆ زۆربەی زۆری خەڵک جگەرەش ئەکێشێت. ئەوانە هیتر ڕێنمایی خۆمانمان هەیە پزیشکی ئێمە لەو شوێنەی کە خوێنە بەخشێ بۆی دیاری کراوە خواردنەوەی مشەو خواردبێتەوە ئیجرائاتێکی لەگەڵ ئەکرێ تەبعەن ئەو حساب و کتاوە دوای چەند ڕۆژێکە خوێن بەخشێ ئەوە هەمووی کە لەو بەشەی لای خۆمان ئەم ڕێنماییانە جێبەجێ ئەکەن ئنجا ئێمە خوێن وەردەگرین سەربەخۆ خوێن وەرناگیرێ لە هیچ کەسێک. کەس هەیە بێتە لاتان بەڵام ئێوە بڵێن مەرجی تەندروستیتان تیا نییە؟ کێ یانی ناتوانێ بێگومان ئەمانە هەیە ئێمە ئەو خوێنە ئەگەر بۆ بەکارهێنان مەبەستمان بێت ئەبێت تەمەنەکە هەم دیاری کراو بێ لە چەند کەمتر نەبێ لە 55 زیاتر نەبێ. لە چ تەمەنێکەوە بۆ تەمەنێک ئەبێ؟ لە لە نازیج بێ کەسەکە لە 18 کەمتر نەبێت تەمەنیشی لە 55 و ئەمانە بەرەو ژوور نەبێ بەڵام بەڵام کە پێویستیش کا لێی وەربگرین هەر وەری ئەگرین و تەلەفی ئەکەین ئەگەر بۆ کابرایەکی زۆر زۆر تەمەنی هەیە بەس polycythemia هەستەکەی خوێنەکەی زۆرە خەست بۆتەوە دکتۆر ئەڵێ پێویستە خوێن بەخشێ خوێنی ئەمە بەکار ناهێنین ئێمە. ئەگەر زۆر تەمەنی هەڵکشاو بێ زۆر هەڵکشاو بێ بزانین گونجاو نیە بۆ بەکار هێنان تەلەفیان ئەکەین ئەوانە ئەوانە مەجبورین هەر لەبەر نەخۆشکان بیکەین لەبەر donor ەکە بەڵام بە یانی ئێمە ئەو خوێنەی کە ئەکرێتە نەخۆشەوە بە هەندێ لە مەرحەلەکان پشکینەکانی خۆی تیا کراوە موئەهەلە یانی چۆن ئەڵێی گونجاو بۆ بەکار هێنان ئنجا ئەیبەخشین بە نەخۆش. هەندێک پرسیار ئەکەن تەبعەن من خۆم ئەمانەم نینە بۆیە پرسیارە ناکەم بۆیە هاوڵاتیانیش بەرچاوڕوونیانە بێ ئەم تەوەری کاشی کەین هۆشیاریش بە بۆ هاوڵاتیان، خوێن بەخشین هیچ زیانێکی نییە، یانی ئەوە لای زۆر کەس تێڕوانینی هەڵە هەیە لەسەر خوێن بەخشین و ترسی هەیە لە خوێن بەخشین کە پێم خۆشە دواتر باسێکی ئەمەش بکەین، بەڵام هەندێک پرسیار ئەکرێ بۆ نمونە یەکەم جارتە خوێن ببەخشی کەڵەشاخت کردووە یا نەتکردووە، هەندێک ئەو پرسیار ئەو پرسیارانە بۆچی ئەکرێ لە کەسەکە؟ عەفو تەبعەن ئەو پرسیاری جەنابت کاتی زۆر هەڵەگرێ بۆ وەڵامدانەوە ئەوەی بە بیتی یەکەمیان بیزات کە ئەڵێ خوێن بەخشین زیانی هەیە ئەوە زۆر شت لەخۆ بێگومان نەک زیانی نییە سوودی زۆر زۆرە ئێمە لە بەرنامەیەکی تایبەت توانین چەنەها خاڵ کە سوودەکانی لە لە پاراستنت لە نەخۆشی چەورییەکان پاراستن لە نەخۆشی جەڵتە پاراستنی یانی تازەکردنەوەی خوێنە بە هیچ شێوەیەک زیانی نییە بەڵام بۆ هەندێک کەس کە خۆی کەم خوێنە ئەوە بە تەئکید زیانی هەیە بۆ کەسێک خۆی کە گونجاو نەبێ بۆ خوێن بەخشین ئەوە جیایە کەم خوێن بێ خۆی نابێ خوێن بەخشێ من بە گشتی باسێکم ئەو کەسانی کە ئاسایین پێویستیش ئەکا خوێن بەخشن یانی ئەمە لە ڕووە زانستیەکەوە چەنەها خاڵ لەسەر ئەوە هەیە کە چەند باشە چەند سوودی زانستی بە تۆ ئەگەیەنێ ئەو خوێن بەخشینە کە ئەوە ئەمە یەک دوو عەفوو پرسیاری دووەمت. کاڵا مەسەلەن کەڵە شاخت کردووە ئەمانە هەمووی حیکمەتی خۆی تیا کەڵە شاخ تەبعەن من لەگەڵێ من ناتوانم یانی بڵێین بەعزێ شتێ تەجاوز کەین لەسەر دین لە باسی زانست بەڵام من پێم وایە من بە تەسەوری خۆم ئەڵێم ئەگەر زەمانی خۆشی پێغەمبەر صلی اللە علیە وسلم. ئەم جۆری خوێن بەخشینە هەبوایە لەوانەیە کەڵەشاخیان نەکردایە. کەڵەشاخیش هەر خوێن وەرگرتنە بە شێوەیەک لە شێوەکان لەگەڵ ڕێزما. یانی خوێنی پیس و پاک خۆ ئەو خوێنەی دەماری کە من لێی وەرەگرم خوێن هەر ئەو خوێنەیە کە ئەچێتەوە بۆ دڵ پێی ئەوتێ خوێنی پیس. خوێن هەر خوێنە پیس نیە بەڵام ئەم خوێنەیە کە ئەچێتەوە بۆ دڵ جاری کە تەسفیە ئەکرێ لە دڵەوە بە شێوەی کە ئەنێرێتەوە بۆ لەش. خوێن بە کۆمەڵێک خواردن و ئۆکسجین ئەنێرێ بۆ لەش لەو سەرەوە لەش ئیسفادەی خۆی لێ ئەکات دوای ئەنێرێتەوە بۆ دڵ جای کە تەسفیە ئەکرێتەوە. ئەم دەمارەی کە ئێمە پێویستە خوێنی لێوە بگرین دیسان هەر دەمارەیە کە پێی ئەڵێن خوێنی پیس سەتحیە ئەگینا من بێت و لە شریان دەمە وەربگرم ناتوانم لەوانەیە احتمال تووشی نە یانی ئەو خوێنەی کە لە دڵەوە یەت بۆ جەستە ئەو دەمارە ئەسڵەن بەکار نایە بۆ خوێن وەرگرتن ئەو دەمارە ئەم کەڵە شاخەش خۆی لەوە هاتووە ئەو دەمارانەیە ئەو خوێن دەمارە سەتحیەکانە خوێن ئەباتەوە بۆ دڵ جاریکە تۆ ئەو خوێنەی وەرگی حیکمەتی کەڵە شاخیش هەر ئەوەیە بەڵام تۆ لێکی بەرەوە لە ئاینی پیرۆزی ئیسلامیشا زیندووکردنەوەی کەسێک زیندووکردنەوەی هەموو ئینسانیەتە من کە خوێن ئەبەخشم بێجگە ئەوەی کە هیچ ئەوە لایەنە زانستیەکانی سەلمێنراوە کە چەند سوودی زیانی سوودی زانستی هەیە ژیانی کەسێک ڕزگارەکەی لە مردن. من چەنەها نەخۆش هەیە چاوەڕێی منە ئێستا لە نەخۆشی سالەسیمیامان هەیە تالسیمیا ئەوە مانگانە هەیە بوتڵی خوێن هەیە دوو بوتڵی خوێن ئەگەر تۆ خوێن نەبەخشی و من نەیبەخشم ئەی ئەوانە لە کوێ پەیا بێ نەخۆشەکانی نەخۆشخانەی هیوا کە ڕۆژانە ئەو کەیسانەمان هەیە بە تەبعەن بالمناسبە کە خوێن وەرئەگیرێ ئێمە چوار پێکهاتەی سەرەکی لێ جیا ئەکرێتەوە ئەوە نییە خوێنەکە یەکسەر بکرێتە نەخۆشەوە هیچ پشکنینە ئەساسیەکانی پێ تا چەند پاکە ئێمە چوار پێکهاتەی سەرەکی لێ جیا ئەکرێتەوە نەخۆشخانەی هیوا ڕۆژانە ئیعتمادیان لەسەر ئێمەیە بەشێک لەو پێکهاتانە بۆ ئەو نەخۆشانەی ئەوان چەند زەروورە بنێرین بەڵام ئایا ئەمە لە کوێ ئایا لە کوێ کەڵەشاخێ تۆ لە پشتی ئەیت و خوێنەکە تەلەفەکەیت و فڕێ ئەیت مقارەنە نییە بە قەناعەتی من. کەڵەشاخ بە تەئکید دەوری خۆی هەبووە، ئەتوانم بڵێم جێگاش خۆشی گرتووە، ئەوە خوێن جۆرێکە لە جۆری خوێن بەخشین بووە، یانی شێ لە خوێن هێنان دەرەوە لە جەستەی ئەو کەسە خۆ خوێن جاری وایە تۆ پێویستە خوێن بەی سەیرەکەی ئەو کۆمەڵی ئاڕازی نەخۆشیت هەیە بە خوێن بەخشینەکە چاکە بیت ئێ تۆ ئەگەر کەڵەشاخ بێ یا پاینتە یا بەو شێوەی ئێمە بێ هەر خوێنەکە ئەبەخشی بەڵام ئایا کامیان سوودی بۆ بەشەریەت زیاترە؟ کامیان ئەمێنێتەوە؟ کامیان ئەمێنێتەوە کامیان بۆچی بەکاریەت؟ بێگومان کەڵەشاخەکە تۆ ئەبێ فڕێی بەی تەلەف بکرێ جگە لەوە ئەو مەوادانی بەکاریەت لە کەڵەشاخە کە ئەتۆ ئەڵێی ئێمە کەڵەشاخی کردبێ مەترسی نەخۆشی ڤایرۆسیمان هەیە نەخۆشی ڤایرۆسی دوای چەنەها هەفتە دەرئەکەوێت دوای چەند مانگێ دەرەکەوێت دەورەی ڤایرۆسەکە وایە لەبەر ئەوەی ئێمە ڕێنمایی خۆمانمان هەیە کەڵەشاخی کردبێ یەکسەر مباشر ناتوانین خوێنی لێ وەربگرین هەتا دڵنیا نەبینەوە لە سەلامەتی ئەو کەسە ئەو کەڵەشاخەی چۆن وەرگرتووە بە چ شێوازێ من نازانم. ڕوونکردنەوەیەکی جوان بوو چونکە زۆر کەس لای وایە لەبەرئەوەی کەڵەشاخی کردووە خوێنی لێ ڕۆیشتووە ئێستەش خوێن بات نابێت وەکو چۆن ئێوە ئەڵێن ماوەی نێوان خوێن بەخشینێک لەگەڵ خوێن بەخشینێکی تر ئەبێت ئەوەش لە ڕووی زانستیەوە ئەوەش بەس من کەڵەشاخ بەداخەوە من نازانم چەنی خوێن لێ وەرگرتووە ئایا پاینتێ blood لێ وەرگرتووە ئایا حسابی خوێن بەخشینی بۆ بکەم یان نا ئایا دوو سرنجی لێ وەرگرتبێ لەوانەیە ئەمە هەمووی پرسیارە من ناکەم بەڵام شێوە زانستێک ئەگەر بە من بڵێی تەبعەن خوێن بەخشینەکە تۆ ژیان ڕزگارکردنی ژیانی کەسێکە تازەکردنەوەی خوێنی جەستەی خۆتە ئەو هەموو سوودە زانستیانەش کە ئەتوان بڵێم دەرفەتێکی چاکی ئەوێ بۆ باسکردنی کە خوێن بەخشین و بەرنامەیەکی تایبەتی ئەوێ پێم وایە ئەگەر پێتان خۆش بێ کە چەند سوود بە ئینسان ئەگەیەنێ خوێن بەخشین. وایە جا کاک برایم زۆرێک لە کاک کۆچەر بمبورە زۆرێک لە کەسەکان ئەڵێن ئەگەر تاتۆت هەبێ ناتوانی خوێن ببەخشی. تاتۆیان هەبێ. بەڵێ. تاتۆ وا ئەکات کە نەتوانی خوێن ببەخشی؟ نەتوانی کە ئێمە باسی ڕووە زانستیەکان ئەکەین. بەڵێ. بۆ ناتوانی بەڵام ئێمە دیسان ئەڵێم ئێمە لە لە نەخۆشی تووشەبین لە لە ئەترسین لەوانە یانی ئێمە باسی ڕا لایەنی زانستی ئەویش نا خۆ تۆ تاتۆ کردووتە خوێن بەخشین ئەتوانی خوێن بەخشی. بەڵام بۆ من ئیسفادەی نیە من من سوود لە خوێنەکەت وەرناگرم. مەبەست لە خوێن بەخشین کاتێ ئێمە باسی ئەکەین ئەوە بێ ئەو خوێنە بە کەڵکی کەسێکی تر بێ ژیانی کەسێکی تری پێ ڕزگار بکرێ لەو لایەنەوە مەبەستمە ئایا خوێنی کەسێک کە تەتۆی هەبێ بۆ کەسێکی تر ئەکرێ سوودی لێ وەربگیرێت؟ دیسان ئەوە ناڵێم ئەو کاتانەی خۆی بەسا تێپەڕی بێ پشکنینەکانی بۆ بەس من پشکنینی ڤایرۆسی بۆ کەسێ بکەم کە تازە تووشی ڤایرۆسەکە بووبێ لە پشکینەکەی من دەرناچێ ئەو کەسە ڤایرۆسەکە تووشیش بووە. هەر عیلمیەن ئەمە وایە دەورەی حەیاتی ڤایرۆسەکە کاتی خۆی ئەوێت تا دەرەکەوێت لە پشکنینەکانا. واتە کەسێک ئەگەر. ئیحتیمالە توش بووبێ لەنتیجەی ئەو تاتۆیە توشی ڤایرۆسیە بووبێ بەڵام پشکنینەکەی من زووە بۆ پشکنینەکە دەرناکەوێت تا مودەی خۆی تێنەپەڕێ من دوای چەند مانگێ تا چەند هەفتەیە یەڵا پشکنینی بۆ بکەم دەرەکەوێت نەتیجەکە. کاک کۆچەر وەکو لەبەر ئەوە خۆمان بە دوور ئەگرین لەوانە بوو. کۆرۆنایە وابوو کە هیچ نیشانەیەکی نەبوو بەڵام تووشە بووی بۆ نمونە کەسێک کە تاتۆیەکی کردووە خاڵی کوتاوە یان کەڵەشاخی کردووە، لەواچێ ئەو پرۆسێسەی کە ئەنجام درابێت هۆکار بێ بۆ گواستنەوەی ڤایرۆسێک بۆ لەشی کەسەکە. تۆ کاتێک کە چی بۆ بانکی خوێن، ئەم خوێنە لە تۆ وەربگرن،. ئەم ئەم شتانەت هەبێ دەرناکەوێ ئەو ڤایرەسە هێشتا تەمەنی خۆی تەواو نەکردووە تا بزانی وایە لەواچێ هەڵگر بی بیگوازیتەوە بۆ ئەمە کەسێکی تر. لایەنە عیلمیە ئێمە لەسەر لایەنە ئەو ئەساسە ئیش ئەکەین. باش یانی ئەگەر کەسێک یەکێک لەم پڕۆسانە ڕووبەڕووی بووبێتەوە چەندێک دوای ئەوە بێ خوێن ببەخشێ باشترە واتە ئەگەر خوا نەخواستە هەڵگر بێ تووش بووبێ لە فەحسەکەیا دەرەچێ؟ لە ئێمە قانونی ئەمان ئێمە لای خۆمان ئەڵین دوو مانگ با تێپەڕێ شەش هەفتە تێپەڕێ بە لایەنی کەمەوە دوای شەش هەفتە بە دواوە تا کاتەکە تێپەڕێ باشتر بۆی لە شیکاریەکانی ئێمە نەتایجەکانمان دەرکەوێت. بەڵام وەکو چارەسەر هەر لێ وەرەگیرێ ئەگەر خوێنەکەی زۆر ئەگەر بێت و پێویست کات پێویست کات لێ بەتەئکید لێ وەرەگیرێت ئێمە مەجبورین باش. چونکە حاڵەتی ئێمە ئەبێت چاریان کەین بەڵام ئەو خوێنانەی کە گومانمان لێ هەبێ بەکار نایەنرێت. باشە کاک کۆچەر من چەند جارێکە خوێنم ماوە دووچاری حاڵەتێک ئەبم کە دڵنیام ئەم حاڵەتە بەس تەنها بۆ من نامۆ نیە بۆ زۆر کەسی تر ئەم حاڵەتە هەیە لە پاش ئەوەی کە خوێنەکەیت بەرەو کۆتایی ئەڕوات زۆر جار شەربەت تێنێ خۆشبەختانە لە بانکی خوێن ئەمە هەیە شەربەت هەیە ئاو تێنێ چەند حاڵەتێکم بینیە بورانەوە بوو یعنی من بۆ خۆم دووچاری ئەوە بووم جارێکیان بورامەوە یعنی ئەوەی کە زۆر جێی سەرنج و تێڕامان بوو ئەو کەسانی کە لەوێ خوێنە وەرەگرن کەسانی شارەزا و لێهاتوون یعنی دەزانن چۆن ئەو لێهاتوویانی کە ئەوان هەیە چی و چین یعنی ڕاهێنانیان بە چی و چی پێکراوە لە کات لەم حاڵەتانی کە تەبعەن لەگەڵ ڕێزما زۆر لە ئیشەکان هیچ لایەنی زانستی باس کەی نەبێ موختەس بێ بەڵام خیبرەش دەوری خۆی هەیە ئەو کارمەندانی ئێمە هەمووی خیبرەی چەنەها ساڵیان هەیە لەوێ ئەوەی کە خوێنە بەخشێ تەبعەن ئێمە هەتا نەزانین لێی ڕانەبین ئەو کەسە موئەهلە وەکو پێم وتن خوێنی لێ وەرناگرین خوێنی گونجاو ئەتوانی خوێن بەخشێ بەڵام نەفسیە هەیە خوێن ئەبینێت زەختی دایە. ئەڵێ خوێنم گرێ. بەڵێ ئەوە هەمووی نەفسیە هیچی کە نیە لەوە بەدەر نیە لەوە زائیدەن هەندێکیشی هەیە کە نانی نەخواردووە ئێمە پێیان ئەڵێین نانتان خواردووە یان نا ئەوە بۆچی بۆی زەختی دانەبەزێ ئیحتیمالە ئەگەر تۆ بە برسێتی بێ ئەوە باش نیە زەختت دائەبەزێ هیچی کە نیە بەدەر نیە لەوە باش بۆیە تەئکیدە خۆی هەمیشە ئەوە من بیستوە ئەڵێن دوای خوێن ببەخش دوای ئەوەی کە خوێنت بەخشی جگەر بخۆ یاخود شەربەتی مێوژ بخۆ ئەم ڕێنماییانەی ئێوە چییە بۆ ئەو کەسانە چون دیسان پەیوەندی بە زەختەوە هەیە بۆی ئیحتیمالی زەخت دابەزین ئێستا ئەو شیرینیە خۆ تۆ جگەر بخۆ یا شەربەتی مێوژ بخۆ خۆ نابێتەوە بە خوێن بۆ لەشی یەکسەری شتی وا کوا عیلمیەن هەر نییە بەڵام باشترین ڕێنمایی ئێوە چییە چی بکەن کەسەکان؟ بیزەبت ئێمە خۆمان شەربەتی ئێمە ڕێنمایی خۆمانمان لەوێ بێجگە ئەوەی هەندێ شتمان بۆ دابین کردوون شیرینی پێویست کا بەعزێک هەیە کە زەختی دابەزێ هەست دەکەین ئەوە نەستەلەوش ئەوانەی تایبەتیشمان بۆ ئەوانە شەربەتمان هەیە ئاو بە گشتی ئەمانەمان ئەمانەیان ئەینێ بۆچی بۆی زەختی بگەڕێتەوە باری ئاسایی هەیە کە نەجێ ئەو خوێن بەخشینە زەختی دابەزێ و سەری گێژە خوا و هیچی کە نییە و لەبەر خوێن زۆری خوێن ئەیا کەچی ئەڵێ بە جگەر خوێن زیا ئەکا چ دوای ئەوە جگەر ئەخواتەوە وانیە ئەوانەش تۆزێ نازانستین هەندێک شت ئەوانە نەفسیە بە حەقیقەت. دەروونیە. زۆر باشە جا ئێمە کێشەیەکمان هەیە لە ناو کوردا بەداخەوە بە تایبەت لە ناو خاتوونەکاندا کێشەی کەم خوێنیشمان هەیە ڕێژەی خوێنەکە ئەبێ چەنێ بێت بۆوەی کە ڕێگە پێدراو بێ لای ئێوە خوێن ببەخشن کەسەکان؟ بە نیسبەت ئافرەتەوە ئەتوانم لە ئیتر لە دوانزە و نیو بەرەو ژوور یانی بە گرامی حساب بکەین لە 80 بەرەو ژوورێ با بڵێین. لە 80 بەرەو ژوورە توانە بەڵێ بەڵێ لە 80 بەرەو ژوورەوە بە هەتاکو نێ ئەچێتە حەڤە بە گرام ئێمە ئەوە حسابی بۆ بکەین تەقریبەن لە 100 ئەکاتە 100 سە بەرەو ژوور بۆ پیاوان ئافرەت بە عام بە حوکمی بایۆلۆجی جەستەی خۆی هەر وایە کەم خوێنترە لە پیاو خوێن ئەوە شتێکە ئەو کەمتر ئەتوانێت خوێن ببەخشێت چونکە خوێنی کەمترە کەمتر نیسبەتەکەی ئاوا بەرز دەبێتەوە وەکو پیاو. زۆر باشە جا کاک کۆچەر لەوانەیە هەندێک لە گروپە خوێنیەکان بە پێی کۆمەڵگا پێویستی زیاتر بێ لای خۆمان کام یەک لە گروپەکان زیاتر پێویستە؟ پێویستی زیاتەکە ماوەتە سەر ئێمە خەڵکی ئێمە بە گشتی زیاتر بۆ نمونە A مان زۆرە O مان زۆرە نیسبەتی خەڵکەکە زیاتری دانیشتوانی ئێمە زیاتر A یە زیاتر O یە کەمتر B یە کەمتر AB یە لەبەرئەوە موعەڕەزە بۆ حادسەکە A A و O کە کە زیاتر بوو بە تەئکید داخوازی لەسەر ئەو زوو لایەنە زیاتر ئەبێت ئەوانی کە کەمتر ئەبێت ناقسەکانیش بە عام کەمە لای ئێمە. A چی؟ A زائید؟ A زائیدمان A زائید زۆرە عادەتەن تۆزێ ڕەواجی زیاتر لەسەرە وەک لە مقارنەکەی بە AB بە B O بە هەمان شێوە چونکە بە گشتی ئەگەر تۆ ئیحسایە بکەی سەیرەکەی ئەگەر لە سەتا چلی A بێت لە سەتا دەی B یە negative ەکان هەر زۆر کەمە. یەک پرسیار کە بۆ خەڵک کە فەحسی خوێنەکا و وەرەقەکەی ئێنەوە ژمارەی بەزم HB یە دەرەکەوێت تیا نیە؟ HB یانی نیسبەتی خوێنەکەی. وانیە ئەوە چۆن دەرەکەوێت یانی چۆن ئەزانێت ڕێژەی خوێنەکەی چەندە؟ ئێمە بۆ پشینەی کە بۆی ئەکەین بە ئامێرێکی پێشکەوتووە بۆی ئەکرێت هەمووی چەند خولەکێ تێناپەڕێ پێنج خولەک تێناپەڕێ ئەو پشکنینەی بۆ ئەکەین دەرەکەوێ خوێنەکەی چەنە و چەند نییە پێی ئەڵێین و. بە ڕێژەی سەی ئەیەن بە کەسەکە؟ بە تەئکید ئەوەمان. کاک کۆچەر دواین پرسیاری من خوێن مامەڵەی پێوە ئەکرێت؟ یانی کڕین و فرۆشتنی پێوە ئەکرێ یان نا چونکە زۆر ئەمەمان بیستووە بتڵی خوێنی فڵانە خوێ جۆری خوێن گرانە و وایە و شتی وا هەیە یان لای ئێمە هەموو شتێک بێ بەرامبەر. ئەوە بە هیچ شێوەیەک یاسایی نییە، شەرعی نییە، هیچ شتێ نییە. شتی وا بەڵام بەڵام یانی بەدەر لە ڕێنمایی ئێمە ئەگەر خەڵکانێ لە دەرەوە ئێستا کابرا هاتووە نەخۆشەکەی عەمەلیات ئەکرێت لە FMC donor ەکەی ئەهێنێ خوێنبەخشێ لەگەڵ خۆیا ئەهێنێ ئەڵێ خزمەکەم خوێنی پێ بەخشێ ئەگەر خۆی لە دەرەوە نازانم شتێکی وای کردبێ بە بێ ئەوەی کە ئێمە پێ بزانین بەس هیچ پێویست بەوە ناکات چونکە ئێمە کەس و کاری خۆمان هەیە ئێمە کەسێک کە نەخۆشێک کەسی نەبێ خوێنی پێ بەخشین هیچ ئیجاب بەوە ناکا بەڵام بە سەرپێچی وەکو خەڵک خۆی ئەگەر لە ژێرەوە شتێک لەو بابەتە بکا ئاگادار نین بە هیچ شێوەیەک ڕێگە پێدراو نیە ئەوە. زۆر بەڕێز کۆچەر ئیبراهیم بەڕێوەبەری بانکی خوێن لە سلێمانی سوپاس بۆ ئامادەبوونت دەستت خۆش بێت سڵاو ڕێز و خۆشەویستیمە بۆ هەموو کارمەندانتان کە پێشمەرگە ئاسا ئەوان کار دەکەن ڕۆژانە خوێن لە هاوڵاتیان وەرەگرن و کاری ئەوەیکن کارێکی پیرۆزە بە هیواین هاوڵاتانیش ئەمڕۆ کە ڕۆژی جیهانی خوێن بەخشینە بکەنە دەرفەتێک بۆ ئەوەی ئەمان هیچ کاتێک ئارەزوو ناکەن سەریان چۆڵ بێ واتە بانکی خوێن بەتاڵ بێ و خوێن وەرنەگیرێ ئارەزوو دەکەن بەردەوام خوێن وەربگیرێ وەکو کاک کۆچەر وتی زۆرێک لە نەخۆشخانەکان پێویستیان بە خوێنە تۆ ژیانی کەسێکی تر ڕزگارەکەی لەبەرئەوە هەوڵبە لەمڕۆ یان ئەمڕۆ بکەرە جیاوازی و بیرکردنەوەکانت سەبارەت بە خوێن بەخشین ئەگەر تا ئێستا دوودڵیەکت هەیە لە خوێن بەخشین لەمڕۆ مەیەڵە وەکو باسمان کرد چەندین سوودی هەیە هیوادارین بانکی خوێن هەمیشە بە پڕی بمێنێتەوە هیوادارین کەس پێویستیشی پێ نەبێ یانی هیچ کەس پەنا نەباتە بەر بەڵام ئیتر بەداخەوە هەندێک لە کەسەکان لەوانەیە ڕاستە وەک کەسانێک کە تالاسیمیان هەیە بە بەردەوامی پێویستیان هەیە. بێگومان.